سلاو امکاتان باش ازن و خوشویستانی بینه فرمون لگل گشتی حوالکان و سرتاش سردیری گلتین حوالکان تابو بلاوونوی بلگنامه سردم کنگرکانی حزبی دموکراتی کردستان نارونی ترنوسی حولاتی کی کرد پش دز بسر کرانی کتی لوانی پارزگای کرماشان بودروی ولاد کوتی خلکی روژاوای کردستان بهوی هرشکانی ترکیا هرشی خلکی وزالهاتوی ایران بو سر مورو دامودزدکانی رژیمی اسلامی و هشداری سرگ وزیرانی یمن با رژیمی ایران رژی خواهد کمیسیونی تپمنی حزبی دموکراتی کردستان لپیشوازی دوی ریبندن یادی 76 سالی دامزرانی کماری کردستان سردم بلگنامه کنگرکانی حزبی دموکراتی کردستانی لطوی دو برگ دا تاپو بلاو کرده. علی بداغی برپرسی کمیسیونی چاپمانی حزبی دموکراتی کردستان لیلی دوانک با کردکانان لبری گرنگی کوکرنو لچابدانوی سردم بلگنامه کنگرکانی حزبی دموکرات گوتی میجوی نزیک به هج دی خباتی حزبی دموکرات پر لخالگوران و دستکوتی سیاسی دا هینان و جخستنی نرم و بایخی شورشگری و مدنی. هاوکات هم حزباب و دستینانی مافکانی خلکی روشالاتی کردستان هشتا لخباتی که بردوام دایا. هر وها میجوی 76 سال هبون و خبات و تکوشانی حزبی دموکراتی کردستان سامانه که گرینگ و ببایخا. لمیجوی کرد و بزوتنوی روزگاری خوازی نتوی کرد لروشالاتی نشتمانکی. اندامی کمیته نوانده حزبی دموکرات لدرجه دا گوتی بشکی زور لبلگنامکان و میجوی نسراوی ام حزبا با هوی بارودوخی سختی جیانی سیاسی حزبو روتی پر هورازو نشوی جولانوی کرد فوتاوا یعن بباشی نپارز رو بشکیشی بدخوا بردست نیا. شایانی باسا بلگنامه کنگرکانی حزبی دموکراتی کردستان که دی کومنتو بلگنامه نسراوی سرجم کنگرکانی حزبی دموکراتی کردستان کنگره یک تا هفته لخو گرتوا 1200 لپره اچوارو لطوی دو برگ دا چاب کراوا. هاولاتی که خلکی ورمه که حوتوی رابردو للین هیزکان اطلاعاتی ورمه دست بسر کراوا ترنوسی ندیارا. بپی حوالی حوال دریکان حوتوی رابردو هاولاتی که خلکی گوندی موانی نوتی ترگواری ورمه که دانشتوی شاری ورمه با بناوی حسن عمرپور تمن 26 سال للان هزکان اطلاعاتی سپای او شارو ببی پیشاندانی هیت بلگه کی قضایی دز بسر و بشوینی کی نادیار گوستراو توا. دی اماجه که سر رای بدوه دا چونی بنمالکی بو نوانده پیوندی دارکان هیچ ولامی کان ور نگرتو تو تا استا هیچ زانیاریگ لسر حکاری دست بسر کرن و شوینی را گیرانی حسن عمرپور لبردزدانیه و ترنوسی نارونا. شانی باسا کل روشانی را بردودا شپوری که نوی گرتنو دست بسر کردنی حولاتیان لکردستان للان هیز سرکوت کرکانی رژیمی ایرانوا دستی پی کردو تو. کلبری که خلکی جوان رو لکاتی چون با کلبری لسنوری نوسو دتیتا سر مینه تلاییکان اسپای پاسدارانی رژیمو بتوندی بریندار دبه. بپی حوالی نواندی مافیم رو با روشالاتی کردستان تاونیوز روژی سه شما 21 بفرانباری 1400 یتاوی کلبری بناوی یاسر سحرائی خلکی گوندی کلاسی جوان رو لکاتی چون با کلبری دکویتا سر مینه تلاییکان اسپای پاسدارانو بتوندی لقی بریندار دبه. زی اماجه که سپای تیروریستی پاسداران سنورکانی کردستانی به بیانوی امنیتی من رش کردو سنورکان هیت تابلوی کی آگه در کرنویان لینیو امش دبه تا هوی کجران و بریندار بونی کسانی آسای. لماوی منگی رابردو دا 132 خانوبری هاولاتیانی پارز گیسنه للاین دا صلاتی رژیمی داگیر کری کماری اسلامی ایرانوا رو خندراون. بپی راپورتی حوال دریکان، لماوی یک منگی رابردو دا زیاتر لا 132 خانوبری هاولاتیانی پارس گیسنه به بیانوی زیدارویی للاین برای و بری سترچاو سروشجکانی رژیم لو پارس گیا رو خندراونو مولد یان شوینی دیکیان بو خاونی خانوبره رو خاوکان دیاری نکردوا. لا روشانی رابردو دا برپرسی برای و بری سرچاو سروشجکانی رژیم لسن رایگین 132 خانوبره رو خندراونو
8000 متر لزویکانی پاریس گایسنا به بیانوی زیده رویه و دستی به سرداگی راوتوا. به پی براوردکان خانو برا روخاوکان زیادر لا 79 ملیار تمن تیچویان بو خلق بوا که زیادر لا 48 خانو ویلای دکویتا نوتی سراوقامیشو قولیانی شاری سنا. پارێزگای کرماشان یەکی گلو پارێزگانی ئێرانا کە ڕیکۆردداری کۆچی لاوانە بۆ دەرەوەی وڵات. بێکاری سەرەکیترین کێشەی پارێزگای کرماشانە و ئەو پارێزگایە ڕیکۆردی کۆچی لاوانی بۆ دەرەوەی وڵات لە ئێراندا هەیە. بەپێی زانیاریەکان پرۆژەی هێڵی ئاسنی پارێزگای کرماشان پشتگوێ خراوە و هەروەها پشتگوێخستنی ناوچەی سنووری قەسری شیرین و پلانە نیوەچڵەکان لە بواری گەشتیاری هۆکاری سەرەکی قەیرانی بێکاری لەو پارێزگایەن کە پێویستە هەوڵی وەگەڕخرانەوەیان بۆ بدرێت. هاوکات پارێزگای کرماشان لە بواری پەیوەری چارەڕەشی پلەی دووهەمی لە ئێراندا هەیە و نۆ پلان لە نێوەنجی ئێران لەسەرووترە و نێوەنجی داهاتی ساڵانەی تاگ لەو پارێزگایە 24 ملیۆن و 568 هەزار تمەنە و ئەو ڕێژەیە 15 ملیۆن تمەن لە نێوەنجی ئێران کەمترە. جێی ئاماژەیە کە ساڵانە بە سەدان کەس لە گەنجانی پارێزگای کرماشان بەهۆی نەبوونی هەلیکار و بێهیوایی و بەهیوای گەیشتن بە ژیانێکی ئارام وڵات بەجێ دەهێڵ نوور و دەکەنە وڵاتانی دەرەوە و تا ئێستا لەلایەن کاربەدەستانی ڕێژیمەوە هیچ هەوڵێک بۆ چارەسەرکردنی کێشەی بێکاری لەو پارێزگایان نەدراوە. خەڵکی ڕۆژئاوای کوردستان بەهۆی هێرشا چڕوپڕەکانی هێزەکانی ئەرتشی تورکیا ڕۆژئاوا بەجێ دەهێڵ نوور لە هەرێمی کوردستان دەکەن. بە هۆکاری گوشار و هێرشە چڕوپڕ و بەردەوامەکانی هێزەکانی تورکیا لە ناوچە داگیرکراوەکانی ڕۆژاوای کوردستان، خەڵکی خۆجێیی و مەدەنی ڕۆژاوای کوردستان ناوچەکانی خۆیان بەجێ دەهێڵن و پەناو بۆ هەرێمی باشووری کوردستان دەهێنن. بەپێی هەواڵی هەواڵدەریەکانی ڕۆژاوای کوردستان، لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا بە هۆکاری گوشارە لە ڕادەبەدەر و هێرشە چڕوپڕ و بەردەوامەکانی هێزەکانی تورکیا بۆ سەر ناوچە داگیرکراوەکانی ڕۆژاوای کوردستان زیاتر لە 700 کەسی خۆجێیی و مەدەنی ناوچەکانی ڕۆژاوای کوردستانیان بەجێ هێشتووە و ڕوویان لە باشووری کوردستان کردووە و زۆربەی ئەو کەسانەش پەنایان بۆ پارێزگای دووهۆکی هەرێمی کوردستان بردووە. هەنووکە هەرێمی کوردستان بەهۆی ئەوەی کە دەسەڵات و حکوومەتێکی یاساییە و لە ئاستی ناوخۆیی وڵاتی عێراق و نێودەوڵەتیشدا دانی پێدانراوە بۆتە مەکۆ و پەناگەیەک بۆ ئاوارەکانی پارچەکانی تری کوردستان. بۆیە لە ساڵانی ڕابردوودا هەزاران خەڵکی مەدەنی ڕۆژاوای کوردستان بەهۆی هێرشی هێزەکانی تورکیا و گروپی تیرۆریستی داعش پەنایان بۆ هەرێمی باشووری کوردستان هێناوە و لە ناوچەکانی باشووری کوردستان نیشتەجێ بوون. خەڵکی وەزاڵە هاتووی ئێران لە ڕۆژانی ڕابردوودا لە چەند شارێکدا هێرشیان کردوتە سەر مۆرە و دامودەزگاکانی کۆماری ئیسلامی ئێران و دامودەزگا سەرەکیەکانی ئەو ڕێژیمەیان ئاگر تێبەرداوە. لە درێژەی ناڕەزایەتی و تووڕەیی خەڵکی وەزاڵە هاتووی ئێران بە دژی ڕێژیمی کۆماری ئیسلامی لە ڕۆژانی ڕابردوودا لە چەند شارێکی ئێران خەڵک هێرشیان کردووەتە سەر دامودەزگا سەرەکی و سەرکوتکەرەکانی ئەو ڕێژیمە و ئاگریان تێبەرداون و تەقەیان لە مۆرە و بەرپرسانی ڕێژیم و بڕیاردەرانی سەرەکی سەرکوت و کوشتنی خەڵک کردووە. لەم پەیوەندی و لە ڕۆژی ڕابردوودا لە شاری تاران خەڵکی ئەو شارە هێرشیان کردۆتە سەر بنکەیەکی سپای تیرۆریستی پاسداران و دەرگای ئەمباری حوجەجی سپای تاران، هەروەها خەڵکی یاسوج هێرشیان کردۆتە سەر ستادی هەواڵگری 113 ئیتلاعاتی ڕەژیم لەو شارە و خەڵکی ئیسفەهانیش هێرشیان کردۆتە سەر حەوزەی ئیلمیەی ئاخوندەکانی ئەو شارە و قەرارگای سپای تیرۆریستی پاسداران بە ناوی مەیسەم لەو شارە و خەڵکی ئەو شارانە ئەو بنکە تیرۆریستی و سەرکوتکەرانی ڕەژیمیان ئاگر تێبەرداوە. هەر لەم پەیوەندیدا خەڵکی شاری ڕەش لە پارێزگای گیلان لە باکووری وڵاتی ئێران بە نارنجۆکی دروستکراوی خۆیان واتە نارنجۆکی دەستی هێرشیان کردۆتە سەر بینای دادگای گشتی ناوچەی لەشت نێشا و ئاگریان تێبەرداوە. هەروەها لە ڕۆژی ڕابردوودا خەڵکی شارستانی ئیزا لە پارێزگای خوزستان بەچەکەوە هێرشیان کردە سەر ماڵی حەسەن نەبەوی سەرپەرستی فەرمانداری ئەو شارە و تەقەیان لە ماڵەکەی کردووە
لروجی نوزده بفران باریجده فرشاد نقدی برپرسی شاروانی شاری دسهری سر بشارستان ایزا للاین کسانی ننسراو و دراوت بر دسرژی گلو کجراو. سر رای بردوامی تو ریونا رزایتکانی خلکی شار و نوچکانی ولاتی ایران بدجی دسالاتی کون پرستو سر روی رژیمی دا گیرکری آخوندی، لسالانی رابردوده لسرتی امسالی شوا، نارازایت یکن هر بردوام بونو، خلکی نارازی اولاتا بردوام هیرشیان کردو سر مورو هزو دامو دزگا سرکوت کرکانی او رژیما که یان آگریان تی بردوان یان مورکانی رژیمیان کشتوا. لجهر سیبری دسالاتی ناکارامی رژیمی کماری اسلامی نان لئیران دا دبیتا و کوپینی. برپرسی رخراوی برنامه و بودجه کماری اسلامی رای گیاندوکا به هوی لابردنی دولاری دولتی لا داهاتو دا برنامه من هی نام بکارتی تایبت دا بشبگین. مسعود میرکازمی برپرسی رخراوی برنامه و بودجه رژیمی کماری اسلامی داله پلانک من دا ناوکا لداهاتوی کی نزیگ دا نام بکارتی تایبت بخلق بفروشینو ام شیوه فروش نشی بقازانزی خلق دا ناوه. بوتي امکار بدستي رژیم اگر کسی نان لنانوه خانکان بو کارت بکره ده توانه بنرخی پیشو نانکا ورگره اگر نرخی نانکا لو روژه دا برزش ببیتوه. اوه لحالک دایا که خلق امو تانا با بکوپین کردنی نان لسردمی شر پناسه دکنو اما با سرطای گرام بونو نبونی نانو خوراگ نو دبن. میخائیل اولیانوف جختی لسر اوه کرده وکا او هیئتا دگل لولاتا که خوی لانگری هیچ ولاتی که دیکه لاوتوی جکانی ویندان نیه. میخائیل اولیانوف نوینری روسیا لرخ راونیو نتویکان لویان لدانشتنی و توی جناوکیکانی ایران و ولاتانی روژاوایی جختی لسر اوه کرده وکا ولاتا که لوتوی جنده نوینرایتی رژیمی ایران نکد. نوینری روسیا لوتوی جکانی ویان روژی سیشمه 21 بفرانبری 1400 هتاوی للا پاری خوی لتویتر دا نوسی که با تیش خسن سر بشگ لعکامی دانشتنکانی رابردو که نارونی تدایا پیویستا بگوتره راوشکاری کن بشه وی جور او جور بردواما. اولیانوف لولامی پرسیارک دا که آیا هیئتی روسیا به نوینرایتی رژیمی ایران وتوی جدکاوتی؟ او دورا لراستی و جختی لسر او کردوکا او هیئه تجگه لولاتکی خوی لانگری هیچ ولاتکی دیکا لو توی جکانی ویندا ناکد. جی آماجه که دوری هشتمی و توی جکانی بوجانوی رکوتنی ناوکی سالی 2015 ناسراو ببرجام لوین زیاتر لدو هفته باره و دچو تا استا پیش کوتنی که او توی نبوا. دوین حوال سرگوزیرانی یمن هشداری با رژیمی ایران ده که هیچ کادره گنادن کماری اسلامی ایران ولاتو خلق یمن لشناسی خویان ده ببرو تیکل با گوتاری ده گیر کرانه خوی بکد. روژی سی شما 21 بفرانباری 1400 یتاوی معین عبدالملک سرگوزیرانی یمن لچند توی تیگ ده جختی کرده وکا سرکوتنا بدستات وکان لبری شردش با حسیکانی سر با رژیمی ایران لپارزگاکانی شبوه و مرعب بواتای دسپیکی پاکرنوی امولاتی لداگیر کرو نو کرکانی. معین عبدالملک لسرشناسی عربی یمن پیداگری کردو هشداری با رژیمی ایران دا که هیچ کاد ریگنادن ولاتو خلککیان لشناسی خویان دا ببرتو تیکل با گوتاری داگیر کرانی رژیمی ایران ببه. سرگوزیرانی یمن وطی تاوکو و درنانی یک جارکی داگیر کران لولات کمان کل ندینو نبین با کرستیگ لدستی داگیر کر بو کلکاجو ورگرتنو باچگیری و دزی دریایی بلکو ایم خاون شارستانی تیکین که میجو شایتی و جردستهی داگیر کران ما قبول نکردو. هاوکات سرتیب ترکی المالکی و تی هاوپیمانی عربی لابشتیوانی لارتشی یمن تا و درنانی یک جارکی هزکانی سر با رژیمی ایران بردام دبین. برمتی هاوکران گشتی هاوکان تم پشکش کلا شادو کم.